شکستێنان یاگربەستەکەی سووریا و هێرشە بەردەوامەکانی هێزەکانی بەشار ئەسەد بۆ سەر حەلەب دۆخی ئەو وڵاتیان ئاڵۆزتر کردووە. بە جۆرێک جۆن کێری وەزیری دەرەوەی ئەمریکا هەڕەشەی پچڕاندنی سەرجەم پەیوەندیەکانی لەگەڵ رووسیا لەبارەی سووریاوە کردو. وەزارەتی دەرەوەی ئەمریکاش تاکید لەوە دەکاتەوە کە بەهۆی شکستێنان یاگربەستەکەوە رووسیا لە بەردەم هەڕەشەی تیرۆریستیدایە. لە وەڵامی ئەو لێدوانانەشدا سێرگی ڕیباکۆف ئەنجێگری وەزیری دەرەوەی رووسیا ڕاگەیاند. ئەو لێدوانەی ئەمریکا نیشانەوەیە کە ئەو وڵاتە تووشی داڕوخانی دەروونی بووە و هەروەها ئەوە داواکردنە لە گروپە تیرۆریستەکان بۆ هێرشکردنە سەر رووسیا. وتیشی دۆخی سووریا تەنها بەرەگەی دیبلۆماسی چارەسەر دەبێت، بەڵام ئەوەی ئێستا ڕوودەدات پابەندنەبوونی ئەمریکایە بە بەڵێنەکانی لەبارەی ڕێکەوتنەکەی سووریا. لەبارەی هەڕەشەی ئەمریکا لەبارەی پچڕاندنی پەیوەندیەکانیان لەگەڵ مۆسکۆ، جێگری وەزیری دەرەوەی رووسیا ڕاگەیاند ئەو لێدوانانە بۆ گێشەڵکردنە بە رووسیا و پێڕەوکردنی سیاسەتی ڕەشەکردنە و ئەوەرزیان بە پەیوەندیە دووقۆڵیەکانی نێوان هەردوو وڵات دەگەیەنێت. هاوکە جەنەرال ڤیکتۆر بۆزینخێر لە دەستەیەرکانی گشتی سوپای رووسیا ڕاگەیاند شارەزایانی وڵاتەکەی ئامادەن بچنە ژنێڤ لە پێناو بەردەوامیدان بە گفتوگۆکان لەبارەی چارەسەرکردنی دۆخی حەلەب بوو. جگەلەوەش حکومەتی رووسیا بۆ مەبەستە پێشنیازی درێژکردنەوەی ئاگربەستی ئەو وڵاتەی بۆ ماوەی 40 کاتژمێر کردەوە. لە نوێترین لێدوانیشدا بارەک ئۆباما سەرۆکی ئەمریکا لەبارەی دۆخی سووریاوە ڕاگەیاند پێویستیان بە هەندێک بیرۆکە هەیە بۆ کۆتاییهێنان بە جەنگی ناوخۆی سووریا کە پێویستی بە بەشداریکردنی ژمارێکی زۆر لە هێزەکانی ئەمریکا نەبێت. ئۆباما ئاماژەی بۆش کردووە هەموو هەفتەیەک پێداچوونەوە دەکەن بە سیاسەتی وڵاتەکەیان لە سووریا و بە ئاستیاریشەوە مامەڵە لەگەڵ ناردنی هێز بۆ سووریا دەکەن، بە تایبەتیش کە سوپای ئەمریکا لە وڵاتانی عێراق و ئەفغانستان لە ئەرکدایە. جگەلەوەش ئاژانسی رۆیتەرس لە زاری بەرپرسانی ئەمریکاوە ئاماژەی بۆ کردووە ئیدارەی واشنگتن کار دەکات بۆ وەڵامدانەوەیکی توندی رووسیا بەهۆی هێرشەکانیان بە هاوکاری حکوومەتی ئەسەد بۆ سەر شاری حەلەب لە نێویشاندا تاوتوێکردنی وەڵامدانەوەی سەربازی. ئاژانسی رۆیتەرس بڵاویشی کردوێتەوە شکستی ئەوڵات دیبلۆماسیەکان وای کردووە ئەمریکا بیللا ڕێگەی دیکە بکاتەوە بۆ چارەسەرکردنی دۆخی ئەو وڵاتە. لە نێویشاندا چارەسەری سەربازی کە پێشتریش گفتوگۆی لەسەر کراوە بەڵام دواتر هەڵپەسێدراوە. هاوکات لەبارەی بردوومانکردنی نەخۆشخانەی شاری حەلەب و تۆمەتبارکردنی هێزەکانی ئەسەد و سوپای رووسیا، جێگری نوێنەری هەمیشەی رووسیا لە نەتەوەیەکگرتوەکان ڕاگەیاند هیچ بەڵگەیەک لە بەردەستدا نیە بۆ تۆمەتبارکردنی هێزەکانی رووسیا و سووریا لەو بردوومانکردنە. لە بەرامبەریشدا ڕێکخراوی پزیشکانی بێسنوور ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی لەبارەی بردوومانکردنی ناوەندە پزیشکیەکانی حەلەب ئاگادار کردوێتەوە و داوای کردووە ڕێگری بکرێت لە هێرشکردنە سەر نەخۆشخانە و ناوەندە تەندروستیەکان.